ورقتني بوستة حكمي وإدارية كان لكابيني دا هاتوي حكمت للآن حزب كان وامزارين لانا كردية كان يتيا براندو ليستادا اتشوار حزب تركمانيكي هريم لسرداناني كسيك بو بوستي وزيري داد ناكوشي كوتوتا نيوانيانو هلانيك بما في خوي دزانين بوستي وزيري داد بو اوان بيت سروكي فراكسوني بيشكوتو اماجه بو دكات بابي رجي دنگدان بيت او ايما الشياوي او بوستينو قبول لكن هج دانيكي ديكا او بوستوار بقريت ئێمە سوورن لەسەر وەرگرتن و داوا دەکەین بە جوێرە استحقاق انتخابی بێ و بە هیچ شێوەیەک ئێمە قبول ناکەین لە ناو لیستە تورکمانیەکان دەرەوەی لیستە هەرێ تورکمانیەکان کاندید بێت هەر کەسێک ئازادە لە وتەی خۆی هەر کەسێک دەتوانێت بڵێتن بە ڕەوای خۆمان ئەبینێتن بەڵام بە جوێرە استحقاق انتخابی بێتن بە ڕەوای خۆمان ئەبینەوە بە پێویست دەزانێت بدرێتە لیستی ئێمە چووکە لیستی بەرەی تورکمانی بە جوێرەی لیستی پێشکەوتووی تورکمانی دەنگە چوانەیان لە دەستیان نییە کەوا بڵێن ئەوانە بە ڕەوای هێنای بە جوێرە استحقاق انتخابی بێتن و وەکو لیستی پێشکەوتووی تورکمانی ئێمە دەنگی زۆرینەمان بدەستێنە و خاوەنی دوو کورسینە لە پەرلەمانی کوردستان ئەگەرچی پۆستی وەزیری داد لە دوایین سەردانی وەفدی دانوسانکاری پارتی دیموکراتی کوردستان بۆ لای حیزبە تورکمانیەکان یەکلایی کرایەوە بەڵام حیزبە تورکمانیەکان دەڵێن ئەوە شتێکی چاوەڕوانەکراو بوو بۆ ئێمە سەرۆکی فراکسیۆنی بەرەی تورکمانیش دەڵێت دانانی کەسێک بۆ ئەو پۆستە دەبێت بە ڕەزامەندی هەموو لایەک بێت و کەسەکەش شیاوی ئەو پۆستە بێت دەنال لە ئەگەری دانانی کەسێک کەسەکە بەدڵی ئێمە نەبێت ئەوە هەڵوێستمان دەبێت وەزارەتی داد ئەمە نەمانیشتووە کە پارتی دایتەمە ئەمە لۆمە مفاجی بوو لەبەر ئەوەی کە ئێستاش ئێمە کە جەبەی تورکمانی عێراقی کە حزبەکە لە عێراق گەورەترین حزبی تورکمانیە يعني أو اشتكي حقيقته لبرو إذا بيت اعتباري أو حزبي ببينين ويا إما لجر أو يدين كبريكوتن كانديد بكريتن أجر هاتو إما يعني هيز بسيارك بما نكره أو كات إما موقف ما لبيت حزب تركمان كان هريمي كردستان جماريان سوار حزبه كأوانيش بزوت نوي شاكسازي تركمانو قدبو نوي بلاني تركمانو بزوت نوي ديمقراطي تركمانو حزبي ديمقراطي تركمان که خاوەنی پێنج کورسی کۆتان لە پەرلەمانی کوردستان بۆ کابینەی نوێی حکومەتیش کە تا ئێستا پێک نەهێنراوە وەزارەتی داد بۆ لایەنە تورکمانیەکان دانراوە هێرش قادر NRT هەولێر